ئەزیزان ئێمە هەمیشە کاتێ خەممانە ماڵێک دروستەکەین شوێنێک دروستەکەین کە بناغەیەکی باشی هەبێ بەڵام ئەمە گەر بێین بەراوردێکین بۆ ژیانی مرۆڤیش بە شێوازێکە کە ئێمە کاتێک باس لە پەروەردەکەین بناغەی ئەو ژیانەیە کە ئێمە پێکهێنین بۆ منداڵ بۆ نەوەکانی داهاتوومان بێگومان گرنگە ئەم بناغەیەش بناغەیەکی باش بێت و یەکێک لەو لەو بابەتانی کە زۆر گرنگە و پەیوەندی بە پەروەردەوە هەیە بەشێکە لە پەروەردەی منداڵ ئەو پەروەردەیە کە لە دەرەوە بەدەستی ئەهێنێ، لە دەرەوەی خێزانەکەی، کاتێک ڕووبەڕووی ژینگەی دەوروبەری ئەبێتەوە، ئەچێتە باخچە، دەچێتە قوتابخانە، ئەمانە کۆمەڵێک گۆڕانکارین بۆ ئەم منداڵە، جا ئەو منداڵەی کە بتوانێ خۆی بگونجێنێ لەگەڵ ئەم ژینگە تازەیە، فێری لێهاتوویی زۆر گرنگە بێت و لەگەڵیشا منداڵێکی کۆمەڵایەتی دەرەچێ و زیرەکییەکی عاتفی هەیە ئەم منداڵە، بێگومان ئەمە هەمووی کاریگەری ئەکاتە سەر قۆناغەکانی تری ژیانی. و کاتێک توانی ڕووبەڕووی ئەوە بێتەوە و ئەم ئەم هەنگاوە ببڕێ زۆر کاریگەری لەسەر داهاتووی ئەم منداڵە دروست دەکات بێگومان دایک و باوکیش هەمیشە خەمی ئەوەیەتی کاتێک لە دەرەوەی خێزانەکەی منداڵەکەی چۆیە دەرەوە چۆن ئاگاداری بێ چونکە ئەمە شتێکی ئاسان نییە کاتێک باسیەکەین بەڵکو پێویستە دایک و باوکەکە بە منداڵەوە ماندوو بن ئەو شوێنەی کە هەڵێبژێری بۆی کە منداڵەکەتی بۆ بڕوا هەمووی کاریگەری هەیە لەسەر پەروەردەی ئەم منداڵە ئێمە باسی کۆمەڵێک بابەتی پەروەردەی گرنگ دەکەین سەبارەت بە پەروەردەی منداڵ لە دەرەوەی خێزان بە میوانداری خاتوو ڕەیان مەولوود ڕاهێنەری نێودەوڵەتی پەروەردەی خاتوو ڕەیان بەخێر بێیت سپاس بۆ ئامادەبوونت بەخێر بێیان خوا خۆشحاڵ سەرچاوە بووین بەخێر بێیت. خاتوو ڕەیان مەبەستمان چییە لە پەروەردەی دەرەوە؟ زۆر جار کە دەستپێک دایک و باوک مناڵێک گەورە ئەکا و ئەچنە ژیانی هاوسەرگیری و مناڵێک دروست دەکەن وا ئەزانن کە ئەگەر هاتوو مناڵەکەیان لە ماڵەوە بێت ئەوە پەروەردەیەکی دروست دەبێت پەروەردەی دەرەوە واسە ناساندنی کولتوورەکەت، ناساندنی کێشە کۆمەڵایەتییەکانت، ناساندنی کێشە ئابوورییەکانت، ناساندنی تەواوی ئەو مرۆڤانەی کە قەرارە تۆ چەند ساڵێکی کە کە گەورە بووی ڕۆشتیتە دەرەوە ئەم کەسانە ببینی. پەروەردەی دەرەوە واتە ناساندنی هەموو ئەو کەسایەتی و هاوزمانانەی خۆت کە لەگەڵتا ئەژین، کە لەگەڵتا گەورە ئەبن، کە قەرارە تۆ لەگەڵیانا پەیوەندیەکی پەیوەندیەک دروست بکەی کە جیاواز بێت لە پەیوەندی هاوخوێنی کە لە ماڵەوە هەیە. دایک و باوک خێزانیش ناتوانێت یانی ئەو پەروەردەی دەرەوە ینی نەگوازرێتەوە بۆ منداڵ هەر ئیلا نابیلا هەر وەریەگرێ منداڵ لە قوتابیەکی هاوڕێیەوە بێ لە باخچەوە بێت ینی کۆمەڵە شت هەر ناکرێ ینی خۆی پەروەردەی دەرەوە ئەوەندەی لایەنی باشی هەیە ئەوەندە لایەنی خراپی نییە ڕاستە کۆمەڵێک لایەنی خراپی هەیە بەڵام ئەمە لە سەردەمی ئێستایە ئێمە لە سەردەمانی کۆنا کاتێک کە ئەچوینە دەرەوە کە ئەچوینە کۆڵان زۆربەی کاتەکانمان لە کۆڵان و لە دەرەوە و لە قوتابخانە بوو بەڵام پەروەردەیەکی نادروستمان وەرناگرت بۆ چونکە تاک خێزان نادروستی تیا نەبوو کە بچێتە ناوەوە واتە قسەی نەشیاوی تیا نەبوو عەیبەی تیا بوو بڤەی تیا بوو ئێستا ئەم پەردەی عەیبە و بڤە و نەشیاوە لەناو خێزانە نەماوە کە لەناو خێزانە نەما ئەڕواتە کوێ ئەڕواتە دەرەوە کە ڕۆشتە دەرەوە مناڵانێکی کە کە ئەم وشەیان نەبیستوە یان ئەم کۆمەڵە دەستەواژەیان نەبینیوە لە مناڵانێکی کەوە وەری ئەگرن ئەمە وای کردوە دایکان یان باوکان ئەترسن لە پەروەردەی دەرەوە ئیگینا خۆی پەروەردەی دەرەوە شتێکی زۆر زۆر باشە و وەک فەیلەسوفێکی فارسی ئەڵێ ئەڵێ ئەگەر ویست مناڵەکەت گەورە بکەی بەهێزی بکەی بۆ ژیان بجەنگێ سێ شت بکە یەکەم بی بەدەرەوە دووهەم بی بەدەرەوە سێم بی بەدەرەوە واتە کاریگەری دەرەوە زۆر زۆر زیاترە لە ماڵەوە بەڵام چییە ئەبێت خێزان یەک بە کۆ بکە یاسایەکمان هەیە لە پەروەردە پێ وترێ یاسای یەک بە کۆ یەک پەروەردە لە ماڵەوە کۆی پەروەردەکان لە دەرەوە کە ئەم یاسای یەک بە کۆیە چیەکە ئەگەر لە ماڵەوە تۆ یەک پەروەردەت هەبێ و بتانی مناڵەکەت دایک و باوکەکە بە یەک ئاڕاستە بیبەن ئەم مناڵە چی لە دەرەوە ببینێ ئەیخاتە ناو یەک ئاڕاستەیەوە. ئینجا تۆ کە لە ماڵەوە پەروەردەیەکی دروستت کرد پیشانت دا چی خراپە چی باشە، ئەم کە ئەڕواتە دەرەوە ئەوانەی خراپە ئەیخاتە ڕیزی خراپەکان و ئەوانەی باشە ئەیانخاتە ڕیزی باشەکان. بەڵام تۆ مناڵێکت کە لە ماڵەوە پەروەردە نەکردووە، باشە و خراپەت پێ پیشان نەیاوە، ڕاست و دروستت پێ پیشان نەیاوە، پێت نەوتووە هەنگاوی ڕاست ئەمەیە هەنگاوی هەڵە ئەمەیە، کە ئەڕواتە کۆڵانەوە. ئەو مناڵە نازانێ چی دروستە و چی خراپە و چی باشە بۆیە ئەگەر خراپەیەکی کرد ئەگەر باشەیەکی کرد مانای ئەوە نییە ئیتر ئەو مناڵە تەواو پەروەردەیەکی سەقەتی کۆڵانی وەرگرتووە نا هەڵەکە لە پەروەردەی یەک کۆ یەکی ماڵەوەیە ئەگەر یەکی بێ دەرەوە ئەخاتە ڕیزی یەکێکەوە. خاتوو ڕا من بیرم یە کە مناڵ بووین دایکم زۆر جار کە ئەچووە دەرەوە بەسەرە من و براکانمی ئەبرد بۆچی بۆی جاری وایە شارەزای شوێنەکان بی مامەڵە بزانی ها ئەوە کاریگەری لەسەر داهاتووی منداڵەکەت هەیە و زۆر جار ئەو شتی کە لە مناڵیا فێری بی بیر ناچێتەوە پرسیارەکە لێرە ئەوەیە تا چەندێک ئەو پەروەردەی کە لە دەرەوە ئەکرێ بەرپرسیارەتی دایک و باوکیشە کە ئەم منداڵە چۆن تێکەڵ ئەکاتەوە بە ناو کۆمەڵگا ئەو شوێنانە کوێیە کە بۆی هەڵەبژێرێ ئەم منداڵەی بۆ بچێ. خۆی زۆر جار دایک و باوکان زۆر تەرکیز ئەخەنە سەر ئەوەی مناڵ بچێتە چ شوێنێک و لەگەڵ کیا ڕەفتار کا لەگەڵ کیا گوفتار کا لەگەڵ ئەوەیان بەڵام ئەگەر دیسانەوە گەڕێمەوە ئەگەر لە ماڵەوە پەروەردە دروستەکە نەبێ وشەی نەشیاو بەکار بهێنرێ قسەی نەشیاو بکار بهێنرێ ئەو مناڵە ببەرە ناو جوانترین کەسایەتیەوە ڕاستەوخۆ ئەڕوا بۆ کۆمەڵە کەسایەتیەک کە ئەو شتە بەکارئەهێنن واتە ڕائەکات بۆ ئەو شوێنە گرنگە کە دایک و باوک بزانن لە کوێ و لە چ شوێنەکە مناڵەکەیان ئەنێرنە دەرەوە بەڵام زیادەڕەوی نەبێ. بەڵام لەگەڵ زیادەڕۆیە بەڵام ئەبێ ئەوە بزانێت سبەی دووسبەی ئەوی لەگەڵا نییە بێگومان. ئەو مناڵە هەر ئەچێتە شوێنی خراپەوە مناڵ ئەبێ شوێنی خراپ ببینێ ئەبێ شوێنی باش ببینێ ئەبێ درۆ بزانێت ئەبێ ڕاستی بزانێت ئەبێ بزانێت چ شوێنێک پیسە چ شوێنێک پاکە ئەبێ هەموو ئەمانە بزانێ بۆ قەرارە من و تۆ مناڵێک پەروەردە بکەین بچێتە کۆمەڵگاوە ئێمە مناڵێک پەروەردە ناکەین بۆ ناو چوار دیوار کە مناڵێکمان پەروەردە کرد بۆ کۆمەڵگا کۆمەڵگا هەموو شتێکی تایە خراپی تایە باشی تایە تاسەی تایە باشە بەربەستی تایە هەموو ئەوانەی تایە کەواتە کاتێک من ویستم مناڵەکەم برم بۆ شوێنێ ئەبێ بزانم لەناو ئەو کۆمەڵە کەسە هەمووی باش نییە یەکێکی خراپی تایە ئەگەر مناڵەکەم خۆی بە خراپەکەوە گرت چوو بۆ لای خراپەکە هەڵەکە لە منە هەڵەکە لە منە چونکە ئاڕاستەی باشیەکانم پێ نەوتووە زۆر جار کە لە قوتابخاناین دایک و باوکەکان کە مناڵەکانیان هێناوەتە دەرەوەی تر کە ئەچیتە قوتابخانەوە چیتە کۆڵان و کۆمەڵی هاوڕێ دروست دەبێ دایک و باوکەکە ڵەچی مامۆستا وڵی مناڵەکەی من جگەرە کێش نەبوو نازام چۆن لە ڕێگەی برادەرەکەیەوە فێری جگەرە کێشان بوو. باشە مناڵەکەی من نەئەڕۆشتە بلیاردەوە بەڵام لە ڕێگەی هاوڕێکەیەوە چوو چووە بلیاردەوە ڕاستە هاوڕێکانی یەکێکن لە هۆکارەکانی بردنیان بۆ ڕێگەی خراپ بەڵام بەربەستی ئەوەی کە نەهێڵێ بڕوا بۆ ڕێگەی خراپ خودی دایک و باوکەکەیە زۆر زەحمەتە بەڵام ئەبێ هەوڵی لەگەڵا بدرێ ئەچێتە ژینگەیەکەوە کە نەیبینیوە بەڵام ئەی ئەگەر پێشتر باوکەکە پێی وتبێ ئەمە بلیاردە ئەمە کۆمەڵێ شتە ئەمە کافێیە ئەمە شوێنی جگەرە کێشانە جگەرە کێشان ئاوە هەموو شتەکان تەجروبەکانی لەگەڵ ژیانە تاقی کردایەتەوە ئەم مناڵە لە خۆی ئەم شتەی بە نائاشنا پیشان نەئەیا کە حەزکا تاقیکاتەوە سەیریکەن خۆمان هەمیشە شتێکە بینین یا خواردنێکی جیاوازە بینین حەزەکەین تاقیکەینەوە بۆ؟ لەبەرئەوەی پێشتر تاممان نەکردووە. ژیانی مناڵیش بەم شێوەیەیە. ئەگەر لە تەجروبەی گەورەبوونی لە مناڵی هەتا گەورەبوونی ئاشنا ببێ بە هەموو شتەکان کە دایک و باوکی پێی ئاشنا ئەکەن، ئیتر مناڵەکە ئەم شتەی بۆ لا نادروست نابێ یان ئەم شتەی لا عەجیب نابێ. هەر مناڵێک کۆمەڵێک یاری و شتی جوانی بۆ بکڕە کە ئەچێتە شوێنی یاریکردنەوە سەیر ئەکا بزانێ چی نییە. ناچێ بۆ ئەوانەی کە هەیەتی. بۆ؟ لەبەرئەوەی ئەوانەی هەیە ئیتر پێویستی پێی نییە. ڕێک دروستی پەروەردە لەوایە مناڵ هەموو شتەکان ببینێ هەر لە مناڵیەوە هەتا گەورەی کە هەموو شتەکانی بینی ئەو شتە لای یعنی نامۆ نابێ ڕاکا بۆی پەلاماری بە وەکو شتێک کە هەرگیز نەیبینی بێ. وەی ئەوەی ئەوە کە گرنگە کە هەڵەکانی وەرگر شتە خراپەکانی وەرگر ینی دایک و باوک بە تایبەت دایک کۆنتترۆڵی ئەو پەروەردەی بکات یەکسەر بۆی ڕاستکاتەوە بە ئەسلوبێکی جوان بە شێوازێکی جوان بۆی ڕاستکاتەوە کاتێک کە هەستەکا شتێکی دیکە شتێکی نامۆ لە دەرەوە فێر بوو پێی پێی یانی ئەوەیە تازەیە حەزەکا وەکو جەنابت ئاماژەت پێ کرد تەجروبەی کە. خۆی کە پەروەردەی مناڵ لە یەک ساڵەوە هەتا چوار ساڵ کۆنتڕۆڵی سەرەکی و بارەگای سەرەکی بەدەست دایکیەتی مناڵ لەو تەمەنە فێر ئەبێت چی خراپە و چی باشە بەڵام فێر نابێت چ وشەیەک خراپە و چ وشەیەک باشە. باشە کە بۆن منە پەرداخێک ئەشکێنێت ئەزانێ ئەم پەرداخە خراپە شکاوە بەردێک ئەگرێت لە شوشەی ماڵێک ئەزانێ خراپە ئەزانێ. فامەکا بەڵام نازانێ ئەگەر وشەیەکی نەشیاو بەکار بێنێ خراپە بۆ؟ چونکە واتای وشەکە نازانێ ئەرکی دایک و باوک چیە؟ ئەو وشەیەی کە فێرە بێ هاتەوە بۆ ماڵەوە بۆ نمونە فێر بۆ ئەڵێ قسەیەکی ناشرین فێر بووە یەکێک لە جنێوەکان فێر بووە کە هاتەوە من دیقەتەیەم دایک و باوک یەکسەر دەسەکەن بەچی تووڕە بوون تۆ چۆن ئەم وشەیە فێر بووی ئەم وشەیە تۆ هەر لە مناڵی کۆڵانەوە ئەم وشەیە فێر بووی جارێکی تر نات نێرمە کۆڵان نابێت شتێکی وا بکەی بۆ ئێ مناڵە جارێ نازانێ واتاکەی چییە جارێ بۆی شیکەرەوە پێی بڵێ ئەمە واتاکەی چییە ئینجا پێی بڵێ ئەمە خراپە و ئەمە باشە بە دڵنیایی مناڵەکە باشەکە هەڵەبژێرێ بەڵام تۆ یەکسەر سەرکۆنت کرد و یەکسەر وتی مناڵەکە هەستەکە تاوانێکی زۆر گەورەی کردووە هەستەکە شتێکی زۆر خراپی کرد لە کاتێکا نازانێ ئەو شتە چییە کە کردوویەتی بۆیە دایک و باوکان ئەبێ زۆر وریا بن کە شتێک لە دەرەوە مناڵەکەی فێرە بێ یەکسەر دەستەواژەی نادروست و پەلامار و ڕاکردن نەڕوا بۆی سەیرکەن ئێمە شتێکمان هەیە پێوترێ nationality personality disorder واتە NPD واتە چی شت خۆ بە شت زانین ئێمە لە پەروەردەیەکی نادروستەوە کە یا لە زۆر ناز پێدان یا لە زۆر سەرکۆنەکردن مرۆڤانێک دروستەکەین کە خۆی بە شتەزانێ واتە حەزەکا کە چووە شوێنێکەوە هەمووی بە دەوریەوە بێ حەزەکات کە چوو بۆ شوێنێک هەمووی تەوقەی لەگەڵا بکا هەمووی وەسفی بکا هەمووی مەدحی بکا ئەم کەسایەتیە لە ناو کۆمەڵگەی کوردیا ڕێژەیەکی زۆر زۆری هەیە ئەمە نەخۆشیە ئەمە شتێکە کە پێوترێ نەخۆشی چ پێویستەکە هەمووان مەدحی من کەن یان هەمووان سەیری کەسایەتی من بکەن ئەم نەقسە لە کەسایەتیە بەهۆی ئەو دوو پەروەردە جیاوازەوە دروستە بێ کە لەناو خێزانە هەیە بۆیە دایک و باوک ئەبێ زۆر زۆر ئاگدار بێ ئەم نەقسە کە ئێستا مناڵی ئێستا دروستی بووە هۆکارە سەرەکیەکەی ئەوانن ڕاستە پەروەردەکردنی مناڵێک زۆر قورسە ئەوەندە قورسە نازانم یعنی نەوەسف ئەکرێ نەباس ئەکرێ بەڵام ئەبێت لەگەڵ یا خۆ بیت نەک تەمسیل بکەیت واتە خۆیی بیت چۆن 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 مرتاحە چۆن ئەزانی پەروەردەکە دروستە بۆ شێوەیە بکەی بۆی. باشە زۆر باشە مامۆستا ڕەیان ئێمە جاران تەنها ینی با بڵێن دایک و باوکان پەروەردەکاران خەمی ئەوەیان بوو کە مناڵەکە بچێتە دەرەوە فێری کۆمەڵێک وشەی نەشیاو ئەوانە بێ یان هەندێک ڕەفتاری نەشیاو بێ بەڵام ئێستا بەشێک لە پەروەردەی دەرەوە یەکسەر هەر لەناو ماڵەکانمانە لە ڕێی تەکنەلۆجیاوە زۆر جار دایک و باوک ئەم تەکنەلۆجیایە یانی تر ها مناڵەکەی سپاردووە پێی فێری زۆر شتە بێ فێری زۆر شتی کللتوری نامۆ ئەبێ کە منداڵە دووبارەیە کاتەوە تا چەندێک پێ دوایە ئەمەش بەشێکە لە پەروەردەی دەرەوە و ئێمە هێناومانەتە ناو ماڵەکان و کاریگەری لەسەر داهاتوو پەروەردەی منداڵ ئەبێت. خۆی سۆشیال میدیا و ئەو ئەپلیکەیشنانەی کە مناڵ بەکارێنێ نەک پەروەردەی دەرەوە بەڵکو پەروەردەی تەواوی خێزانە دروست و نادروستەکان ئەهێنێتە بەردەمی مناڵ مناڵیش لەو تەمەنەیا ئەم هەموو پەروەردە جیاوازە بۆی زۆر زۆرە مناڵ ئەبێ سەرەتا لە کۆڵانەوە دەست پێ بکات چوار مناڵ ئەناسێ دوای ئەوە چێتە کۆڵانی دراوسێیان چواری کە ئەناسێ دوای ئەوە چێتە مەکتەب دەی کە ئەناسێ دوای چێتە قۆناغێکی کە پانزەی کە ئەناسێ واتە پەروەردە بە خێرایی نابێ بچێتە بەردەمی مناڵەوە ئەبێ بە هێواش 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 چییە پەروەردەی کۆڵانەکەیان دێی هەمووی خێزانێکە و یەکتریە ناسێ ئەزانێ کە پەروەردەکە چۆنە ئەم لەم و گفتارە فێر ئەگەر وشەیەک فێر بێ بەڵام لە سۆشیال میدیا لە ماوەی دە دەقای لەوانەیە هەزار وشەی نەشیاو فێر بێ لەوانەیە دەیان سەدەهان وشەی نەشیاو فێر بێ دەی دایکێکیش ناتوانێت لە ماوەی دە دەقای لە ماوەی هەفتەیەکە دەیان و سەدان وشەی نەشیاو بە مناڵەکەی کۆنتترۆڵکە بە لابردنی وشەیەکی نەشیاو لە تەجروبەی ژیانی منە هەفتەیەکی ویستوە تاوەکو بە مناڵێکم تەرک کردووە جا وەرە سۆشیال میدیایەک بێنی کە دەیان وشەی نەشیاوی تیا بێ چەنا هەفتەی ئەوێ دەی هیلاکە بی لە پەروەردەکردن بۆیە بەکارهێنانی سۆشیال میدیا بۆ مناڵ ئەبێ سنووردار بێ ئەبێ پەروەردەدار بێ و ئەبێت لە تەمەنی دیاریکراوە بێ نابێت لە هەموو شوێنێک و لە هەموو کاتێکا بەکار بێنرێت جارێ ئەم ئەپلیکەیشنە تازانە هەر قوڕیان کردووە بەسەر پەروەردەی مناڵە لە هەموو شوێنێک و لە هەموو کەسێکەوە کۆمەڵێ شت فێرە بێ یعنی کۆمەڵێک دەستەواژە فێر ئەبێ کە ڕەنگە تۆ هێشتا کە هەر واتاکەی نەزانیت لە کوێوە فێر بووە هەری زمانێکی تر لە زمانێکی تر لە کولتورێکی تر لە شارێکی تر لە شارۆچکەیەکی کە تۆ لە مناڵت لە شارێکی تر پەروەردە. پەروەردەکەەوە لە شارۆچکەیەکی تر کۆمەڵە فێری کۆمەڵێک جنێودان و کۆمەڵێک شتە ئەبێ یعنی هیلاکە بیکە بۆیە دایکان هیلاکە بن. کارەساتتر ئەوەیە منداڵ سۆشیال میدیا بەکاربێنێ یانی تیک تۆک سێری تیک تۆکا سێری یانی ئەمانە زۆر زۆر ینی خەتەرە بۆ مناڵ بەڕاستی لەسەر کاریگەریە بێ لەسەر ڕفتاری مناڵ لەسەر قسەکردنی بۆ ژیرکردنەوەش بەکارێنن بۆ ژیرکردنەوە بەکارێنێ خۆی مامۆستا یەک شت هەیە هەمیشە ئەمە وتووە سۆشیال میدیا بەشێکە لە ژیانی مناڵ و گەورەبوونی مناڵ بۆ چونکە ناکرێت تۆ مناڵێکی کوێرانە پەروەردە بکەیت مناڵێک پەروەردەکەی کە چێتە دەی ئامادەیی ناتوانێت هیچ شتێک حازرکە ناتوانێت هیچ شتێک لە سۆشیال میدیا بزانێ من هەرگیز لەگەڵەوانیم سۆشیال میدیا بکرێتە دەرەوەی ماڵ بەڵام لەگەڵ ئەوەیان لەگەڵ پەروەردەیەکی دروستا بەکاری بێنرێ بۆ نمونە چەنەها جار وتومە کاتی کوشتن و بڕین کە سەعات هەشتا هەواڵەکان کاتی ئەوە نیە مناڵ سەیری بکە یانی ئەوە هی مناڵ نییە کە سەیری بکە گەورە سەیریەکە کاتی دیاریکراویە بەڵام ئەو کاتە هی مناڵ نییە سەیری بکە دایکەکە سەیری تیکتۆکەکە یا سەیری شتێکەکە هەرچەنە لەگەڵیان لە هەنێ شوێنە بەکارێهێنێ چکە بەرمەجەیەکی خێرایە بۆ گەشتنی زانیاریەکان بەڵام هی مناڵ نییە ئەوە بۆ چونکە سانسۆری تیان یان هەموو شتێک یەتە بەردەمە بەڵام لەگەڵەوەیان دایکەکە یوتوبمان هەیە یوتوبی مناڵانمان هەیە شتی زۆر جوانمان هەیە ماوەی نیو کاژمێرێک 20 خولەکێک لە ژێر چاودێری خۆیە مناڵەکە فێر بکە کە کۆمەڵە شتانێکی تریش هەیە لە دەرەوە. خۆ جارێکیان هەر دکتۆر بەختیار تاڵەبانی ماڵبانکەر هەمان بۆچونی جەنابتی ئەبوو یانی ئەکرا هەم بە کۆنترۆڵ هەم ئەکرێ بی بە تەلەفزیۆنەکە یانی با تەلەفزیۆنەکە یوتوبەکە لێبات یان تۆ ئاگادار بی مناڵەکە سەیری چیەکە بێگومان دایکەکە توانێت تەلەفزیۆنەکە و مۆبایلەکەی کۆنتاکت کا بەیەکەوە ئەو سەیری چی ئەکا هەموومان مناڵمانێ ناکرێ ئێمە مناڵ دابڕمێنی بڵێ نەخێر تۆ بۆ نییە هەرگی سۆشیال میدیا ئەو کاتە مناڵێکە بێ لەگەڵ کۆمەڵگەیا جیاوازە بێ هەمانە مناڵمان هەیە هیچ سۆشیال میدیا بەکارنایانێ باوەڕکە یانی جیاوازە لە مناڵەکانی تر ڕاستە جیاوازە لە ڕووی پەروەردەی و هەموو شتێکەوە زۆر جوانە لەگەڵیان بەڵام ناتوانێت خۆی شتانێک هەیە بگونجێنێ. هەستەکان نەقسی هەیە ئەمە ئەم نەقسە نابێت لە پەروەردەی مناڵا بێت چونکە ئێمە لەگەڵ کۆمەڵگەیا گەشە ئەکەین گەورە ئەبین یعنی کۆمەڵێک شتانی چواردەورمان هەیە هەمووی لەگەڵیا گەورە ئەبین ناکرێ هەر وەکو جاران ڕەفتار کەین هەر وەکو جاران گوفتار کەین هەر وەکو جاران قسە بکەین تۆ مناڵێکی هەیە چوار ساڵە وەکو مناڵێک قسەی لەگەڵا ئەکەی کە ژانزە ساڵە؟ بێگومان نەخێر. تۆ مناڵێک هەیە کە چوار ساڵە وەکو مناڵێک پەروەردەیەکی کە شانزە ساڵە؟ هەرگیز نابێ. بۆیە مناڵێکی شانزە ساڵ کە پەروەردەکەی ئەبێ بۆ دەرەوە پەروەردەکەی. مناڵێکی چوار ساڵ کە پەروەردەکەی بێ بۆ باخچەیەک پەروەردەیەکی نەک دەرەوە کۆمەڵگەیەکی گشتی. بۆیە زۆر زۆر ئەبێ ئاگادار بین هەموو شتەکان نابێ نەهی لێ بکەین. ئەبێ بزانین چۆن بەکاری ئەهێنین. بەڵێ مامۆستا خۆی ڕەفتاری مناڵ هەر لە لە دایک ئەزانێ کە ئەم ڕەفتاری چۆنە بەڵام لە ناکاوێکە هەستەکە گۆڕانکاریەک ئەیە زوو فریا کەوتنی ئەم گۆڕانکاریە تا چەند گرنگە من بە دیوە بە خراپەکەی ئەڵێم یان بە دیوە باشەکەی نا حتمما پەروەردەی دەرەوە کە باس لە پەروەردەی دەرەوەکەین زۆر شتی باشتر هەیە وەک لە پێشەکیشە ئاماژەت پێکرد زۆر پەروەردەی جوان هەیە مامۆستاکە پەروەردەی جوان پێشکەش بە قوتابیەکە ئەکا یان ئەو سەنتەر و دەرسە ئاینیانەی کە هەن بۆ منداڵان بۆ گەنجان پێشکەش ئەکرێ بەڵام ئەگەر شتێکی نامۆی بینی ئەمە زۆر گرنگە فریای بکەوێت و یانی نەیەڵێت ئەمە بەردەوامی ئەبێت لەسەر ڕەفتاری. یەک شت هەیە ئێستا بۆ نمونە ئێمە لە ماڵەوە سپلیتێکمان خراپە بێ تەلەفزیۆنێکمان خراپە بێ ئایپادێک و مۆبایلێکمان خراپە بێ خۆتان چاکێکەنەوە؟ ئێوە خۆتان چاکیەکەنەوە؟ ئەیبەین بۆ شارەزا ئەگەر لێی نەزانین. ئەیبەی شاشەی مۆبایلەکەت بسووتێت خۆت شاشەی مۆبایلەکەتە گۆڕی؟ نایگۆڕی. ئەیبەی بۆ کێ؟ بۆ شارەزایەک. دەی چی لە پەروەردەیەک و چی لە مناڵێک گرنگترە کە نەیخەیتە ژێر دەستی شارەزایەکەوە؟ تۆ ئایپاد و مۆبایل و تەلەفزیۆنەکەت ئەیتە دەستی کەسانی شارەزا، ئەیتە دەستی وەستا. باشە دروستکەری ئەو ئیشە، ڕێکخەری ئەو ئیشە، چاککەری ئەو ئیشە، دەی چەندێکی تێ ئەچێ کە تۆ مناڵێک خەریک بی پەروەردەیکی بیبەیتە دەست کەسانی شارەزا یا لە کەسانی شارەزاوە فێر ببی کە چۆن پەروەردەی بکەی. ئێمە هەمیشە مرۆڤەکانمان وا داناوە کە مرۆڤەکان شتانێکی ئاسایی نۆتوانن گەورە بن نا مرۆڤەکانیش بە هەمان شێوەی ئامێرەکان ئەبێ یارمەتیدەرێکیان هەبێ، دروستکەرێکیان هەبێ، چاککەرێکیان هەبێ. تۆ سەیری کە لە مامۆستایەکی ئاینیم بینی بیستم زۆر قسەیەکی زۆر جوانی وت وتی ئێمە قورئانی پیرۆز بۆ تێگەیشتوین کە بۆ لەبەرکردنە و بۆ شیفایە و بۆ کۆم خوێندنەوەیە لە کاتێکا ئێمەی مرۆڤ نازانین قورئانی پیرۆز کەتەلۆکی مرۆڤە باشە یەعنی هەر شتێک کە ئێمە ئەیکەین لە ڕێگەی چیەوەیە لە ڕێگەی قورئانی پیرۆزە پێمانەڵێ کە کامەی خراپە کە کامەی باشە بە هەمان شێوە دایکێکیش کە ئەگەر ئەیەوێ مناڵێک پەروەردە بکە پێش ئەوە یان تکایە مناڵەکە نەهێنێتە دنیا یان کە خەریکی مناڵەکە بێ پەروەردەیەکی دروستی بکە بڕوات فێر بێت ئەم هەموو ئەپلیکەیشن و پرۆگرام و شتە لە بەردەمیا هەیە بڕوات فێر بێت بزانێت کە چۆن پەروەردەی ئەکا یان ئەگەر خۆی ئەیەوێ پەروەردەیەکی جوانتری کا بیبا بۆ لای پەروەردەشیاران با فێری پەروەردەیەکی دروستی کەن با فێری کۆمەڵی مامەڵەی دروستی کەن ئەمە مناڵە کە هەندێک جار تێک ئەشکێ پێویست دەکات چاک بکرێتەوە نەک بە کۆمەڵێک ڕفتار و کۆمەڵێک گفتاری ناشرین کە دایکەکە و باوکەکە نازانن ناکرێ نەزانی لە پەروەردەیە ناکرێ هەرگیز نابێ نەزانی نابێ بڵێ وەڵی نەمزانی بمزانایە ئاوام پێکرد بۆی وا دەرنەچێ ئەی چە خەریکی چی بووی تۆ ئەمە زۆر زۆر خەتەرە زۆر جاری بیستم لە دایکان یان لە باوکە وڵی مامۆسا نەمزانیوە بمزانایە وام ناکرد بۆ تۆ ڕۆبۆتێکت لە بەردەسە بۆ تۆ مۆبایلێکت لە بەردەسە تۆ ئینسانێکت لە بەردەسە ئینسانێک بەم ئاسانیە چاک ناکرێتەوە بۆیە پێش ئەوەی هەنگاو بنێی پێش ئەوەی کە تۆ بتەوێ ئەم مناڵە پەروەردە بکەی ئەبێ لێزان بی ئەبێ شارەزا بی مناڵ تێستەر نییە تاقیکەیتەوە وەڵا با ئەم پەروەردەی پێ تاقیکەمەوە ئینجا ئەمەشی پێ تاقیەکەمەوە بۆ مناڵ تێستەرە نەخێر تێستەر نییە مناڵ لە تاقیگە نییە ئەبێ تۆ تەواو دڵنیابی لە پەروەردەکەت ئینجا بەسەر مناڵەکە بیسەپێنیت و ڕێگەی پێ بەی لە ما خێزانەکە بۆ پەروەردەیە بەڕێوە ببەرێت. ڕەیان خان شێوازی ژیانی مرۆڤەکان جیاوازە، ئەو کەسانەی کە زۆر جار لە دووری ژینگەکەی خۆیان هاووڵاتەکەی خۆیان ئەژین ئەو کێشەیان زۆر ڕووبەڕوو بێتەوە منداڵەکان لەناو ژینگەیەکا پەروەردە بێت تەواو جیاوازە لە ڕووی کولتووریەوە لە ڕووی زمانەوە لە ڕووی پەروەردەوە لە ڕووی ئەو ژینگە کۆمەڵایەتی کە تیایا ئەم منداڵە گەورە ئەبێ لەو کاتەیا دایک و باوک ئەتوانێ ئەو هاوسەنگیە ڕابگرێ کە منداڵەکەی بە شێوازێک پەروەردە بکا کەمتر کاریگەر بێ بە دەرەوەی خۆی؟ بەڵێ بێگومان ئەتوانێ بەڵام زەحمەتترە قورسترە من خێزانم بینیوە و نمونەی خێزانم بینیوە پەروەردەکەی بەو شێوەیە کردووە کە لە وڵاتەکەی خۆیەتی یعنی ئەوەنە جوان هەستی کردووە کە مناڵەکان هاتوونەتەوە هەستی کردووە لەم وڵاتەیە ژیاون بۆ لەبەرەوەی خێزانەکە پەروەردەکەی ماڵەوەی تێکەڵاوی پەروەردەکەی دەرەوە نەکردووە باشە کلتوری وڵاتەکەی نەهێناوەتە ناو خێزانەکەوە مناڵەکەی فێرکردووە چۆن لە بەربەستەکانە لە کلتورەکان لەو کلتورە بتوانێ هەنگاو بنا بەڵام نەیهێشتووە ئەو کلتورە کاریگەری هەبێ لەسەر ماڵەکەی لە لە ناو خێزانەکەی خۆی خێزانەکە ئەگەر دەرگا نەکاتەوە ڕەشەبا نایەتە ژوورەوە. ئەگەر پەنجەرە نەکرێتەوە تۆز و خۆڵ نایەتە ژوورەوە بۆیە دەرگا و پەنجەرەکانت بە داخراوی بهێڵەرەوە ئەو پەروەردە دروستە هەر لە ماڵا ئەمێنێتەوە بەڵام تۆ ئەگەر بۆ نمونە من کاژمێر وتم کاژمێر هەشتە خەوین ئەگەر ئەمڕۆ وتم قەینا بانۆ بخەوین سبەی ئەڵێ دایکە دێ تۆ وتوتە قەینا بانۆ نیو بێ دوای ئەڵێ با دە بێ دوای ئەڵێ با یانزە بێ بەرە بەرە چێ بۆ دوو سێ باشە بۆیە لە پەروەردە بێ یەک ئاڕاستە بی نەگۆڕ بی، یاسادانەر بی، سنووردار بی. ئەبێ بەم شێوەیە ڕەفتار بکەی. بە تایبەتی لە پەروەردەیا. لە هەموو شتێکا لێخۆشبوون و شلبوون و هەموو شتێک هەیە. بەڵام لە پەروەردەی خێزانا ئەبێ یاسایەکی چۆن بێ هەمووان پێی ڕازی بن. یاسایەکی دروست کە هەمووان پێی ڕازی بن. باسی یاسایەکی دیکتاتۆری ناکەم کە تۆ هەر بڕیار دەیت و یان ئەوان هەر توندوتیژی بڵێ لێ بکەوێتەوە لە بەڵێ. خێزانا. تۆ هەر بڕیار بدەیت و ئەو هەر بڵێ بەڵێ. ئێمە شتێکمان هەیە پێی وترێ NLP، پرۆگرامی مێشک لە ڕێگەی زمانەوە دایکان ئەتوانن لە ڕێگەی زمانیانەوە تەواوی پرۆگرامی مێشکی مناڵەکانیان بکەن یان بە هەمان شێوە باوکانیش مناڵ کە ئەگاتە تەمەنی حە ساڵ و هە ساڵ با باوک بیبا لەگەڵ خۆیان بیبا بۆ مزگەوت بیبا بۆ شوێنێک کە ئەڕوا بیبا بۆ دوکان با گفتوگۆ ببینێ با لێدوان ببینێ با بزانێ کێ درۆکە کێ ڕاستەکە کێ هەڵە ئەکا کێ هەڵە ناکا یعنی ئەمانە زۆر گرنگن دایکان کە ئەچێ بۆ شوێنێ ئەچێتە هەر شوێنێک با کچەکەی بەرێ لەگەڵ خۆیان با بزانێ چی خراپە چی باشە ئەگەر بۆ نمونە بەو شێوەیە بوو ئەوەیە بەو شێوەیە نەبوو بەو شێوەیە شتێکمان هەیە لە کتێبی بەهلولی دانا ئەڵێ ئەڵێ کابرایەک هات زۆر جوان خۆی گۆڕی بوو. وتی بالول ئەم جلانەی ئەم من بایی چەنێکم ئێستا ئاوە وتی ئاوە چەند سانەیەک سەیری کرد و پارەیەکی وت پارەیەکی مەبلەغی کەم بوو وتی یعنی من بایی ئەوەنەم ئەکرێ من بایی ئەو نەبم وتی دەی ئێ ئەرە وەڵا تۆ هەر بایی ئەو نەی ئەوتی ئەی خۆم تی خۆ هیچ ئێمەی مرۆڤەکان فێر بووین نرخ لەسەر مرۆڤەکانی کە دانێین مناڵەکانیشمان بەو شێوە فێر کردووە کە نرخ لەسەر شتەکان دانێن لە کاتێک کە مرۆڤ نرخی لەسەر دانانرێ مرۆڤ بەهای هەیە ئێمە کە ئەڵێ ئەڵێ ئەم هاوڕێتیم کوڕەمەکە لەگەڵ ڕێزم پەرژینێکی قایم بێ لە ڕوویەوە زۆر هیچ و پوچە هەر ئەسڵەن نرخی نییە هەر بەهای نییە یان ئەڵێ ئەمە بایی ئەو نەیە ئێمە فێر بووین لە ڕواڵەتا بڕیارەین من قوتابیم هەیە جگەرە کێشە بەڵام زۆر بە ئەدەبە قوتابیشم هەیە جگەرە کێش نییە بەڵام هەرچی کاری خراپە هەیکە قوتابیم هەیە لە هەندێک جار دەچێتە کافتریاوە بەڵام ئەگەر پێیەکم لاردا مێ یەکەم کەس کە ڕاستمەکاتەوە قوتابیەکەمە بۆ یانی ئەم قوتابیە خراپە؟ نەخێر. دەی من سەیری ڕواڵەتیم کرد. من نرخم بۆ ڕواڵەتی دانا. بۆیە دایک و باوکان کاتێک مناڵەکەیان قەرارە هاوڕێیەتی مناڵێکی تر بکەن، تکایە هاوڕێکەیان مەشکێنەوە، چونکە هاوڕێ زۆر موقەدەسە لە لای هاوڕێکەی تری. بۆیە مەیشکێنەرەوە، کە ئەیشکێنیتەوە هەستەکا خۆی ئەشکێنیتەوە. ئەگەر ئەتوانی هەم هاوڕێکەی هەم خۆشی بێنەرە سەر ڕێگەی لە مەجلیسێکا میوانی شتێک هاتووە ئەم شکاندنە هەر یعنی تۆ بۆ بۆ ئەم مناڵە بوو لەبەر بەس لەبەرەوەی جگەرە ئەکێشێ بۆ دووری ئەخەیتەوە لە هاوڕێکەی ئێ قەیچێکە فێریکە کە ئەوش نەیکێشێ فێریکە کە لەگەڵ جگەرە کێشێکیشە گەورە بێ ئەی سبەی دووسبەی ئەمە مناڵێک هێنی نەکایەوە مناڵێک دروست دەکەین چێتە کۆمپانیایەکەوە تەحەمولی دوو کەس ناکا کە قسەی پێ بکە تەحەمولی یەک بەرپرسیارێتی ناکا یەکێک لێی تووڕە بێ یەکسەر ئەڵێ چی ئیشەکەم بەجێ هێڵم بۆ وەڵا مدیرەکەم لێم تووڕە بووە باشە ڕاستە مامۆستا شتێکی دیکە هەیە ئەو سوپاس بۆ خوا لە زۆرێ لە شار و شارشوەکان ئەو پەروەردە جوانەی لە سەنتەرە ئاینیەکانا هەیە یانی ڕۆڵێکی باشی گێڕاوە لە لە پەروەردەیەکی جوان بۆ منداڵان بۆ گەنجان ئەبینی کە ڕێزی دایک و باوکیان ئەگرن مامەڵەکردنیان لەگەڵ کەسانی دەوروبەریانە پابەندون بە بنەما جوانەکانی ئایینەوە فێر فێریانەکەن ئەمانە تا چەند دەبێتە مایەوەی کە پەروەردەیەکی دروست پێشکەش بەم منداڵانە بکرێت؟ خۆی ئەوە کاریگەریەکی زۆر زۆر باشیە بەڵام ئەوەی کە ئەبوایە ئەو سەنتەرانە بیکەن ئەبوایە دایک و باوک بیان کردایە ئەمە لە کۆڵی سەنتەرەکان بکرێتەوە بۆی سەنتەرەکان شتێکی زیاتر فێری مناڵەکانمان بکەن ئێمە ئێستا مناڵەکانمان ئەنێرین بۆ سەنتەرەکان بۆچی فێ ئەیانێرین بۆ سەنتەرەکان لەبەرئەوە ئەیاننێرین بۆی کۆمەڵێک هەڵەیان هەیە چاکی بکەینەوە باشە لەبەرئەوە کۆمەڵێ هەڵەیان هەیە چاکی بکەینەوە ئێ کاکە تۆ خۆت مناڵەکەت فێری هەڵەکە ئەو شتانە بکە بە دایک و باوک نەیپرژێت مەجالی نەبێ لە پەروەردەیە مەجال نەبوون نییە لە پەروەردەیە ئیهمال نەبوون نییە لە پەروەردەیە نەمتوانی نییە نەمزانی نییە نەمکرد نییە یان ئەو پەروەردەی دایک و باوکەش یان یان مەیهێنە یان هێنات نییە نییە ناتوانم نییە ئەم سنتەرانە کاریگەریی زۆر زۆر باشیان هەبووە بەڵام خۆزگە ئەمەی کە ئێستە سەنتەرەکان ئەیکەن دایک و باوک بیان کردایە زانی هەندێک جار ئەکەوێتە باری ئیهمالیەوە ئەڵێ دەی لەوێ فێری قورئانە بێ دەی لەوێ فێری نوێژکردنە بێ دەی لە بێ ئاگا لەوەی ئەوەی کە خۆت فێریەکەی زانی چەنێ خێری ئەگا واز لە هەمووی بێنە ئەزانی چەنێ خێر تۆ من مناڵەکەم فێری نوێژکەم هەتا مناڵەکەم تەمەنی باقیە بێ و هەتا کۆتایی بە ژیانیە خێری نوێژەکەی ئەگا بە دایکەکە بپارێزرێ هەردووکی ئەبێ بێگومان من فێری قورئانی ئەکەم یارمەتی ئەیەم بەڵام سەنتەرەکان فێری تەجویدی ئەکەن فێری ئەوەیەکەن کە بتوانێ چۆن بە دەنگێکی خۆش قورئان بخوێنێ واتە بناغەکەم بۆ داناوە بلۆک و چیمەنتۆکەی لەسەر ئەوانە بۆیە بەڵام هەندێک جار دایکان و باوکان بەداخەوە کەینە باری تەمەڵیە مویە نێرن بۆ ئەوێ و ئەڵێن دەی با لەوێ فێر ببێ لەوێ فێرە بێ بەڵام بە قورسی بەڵام ئەگەر تۆ بناغەکە و دانا لە ماڵەوە لەوێ زۆر زۆر بە ئاسانی بە جوانی فێرە بێ. مامۆستا پەروەردەی ئابووریمان هەیە بۆ مناڵ؟ بێگومان پەروەردەی ئابووری زۆر زۆر کاریگەری هەیە من لەم دوایانەی ساڵانی تەمەنما تێگەیشتم کە یەکێک لە کاریگەریە گرنگەکان لەسەر مناڵ کە ئەچێتە ناو کۆمەڵگەوە پەروەردەی ئابووریە بۆ ئەبێ بزانێ ئەم پارەیە چەنە ئەبێ بزانێ پارە کۆکاتەوە ئەبێ بزانێ ئەمە چەنێک ئەبێ سەرف کات چەنێک نابێ سەرف کات ئەبێ بزانێ بۆ ماوەی ئەم هەفتەیە ئەبێ چەنێک بهێڵێتەوە و چەنێک پاشەکەوت بکا ئەمە لە حەو ساڵی بۆ هەشت ساڵیە ئەبێ دەست پێ بکرێ بێ دەخیلەیەکی بۆ دابنرێ پارەیەکیشی پێ بدرێ بۆ نمونە بۆ نمونە 5000 دە هەزاری پێ ئەدرێ پێ ئەڵێ تۆ ئازادی. ئەم دە هەزارە بە یەک ڕۆژ سەرفەکەی یان بەم هەفتەیە بەڵام هەتا ئەم هەفتەیە تەواوە بێت تۆ ئەم دە هەزارەت هەیە جا ئەم دە هەزارە تۆ بەشی ئەم هەفتەیەت ئەکات یان پاشەکەوتی لێکی کە شتێکمان داناوە ئەگەر ئەتەوێ بیکڕی ئەتوانی لەم پارەیەش بیکڕی واتە قەرارە مناڵەکەت فێرەکەی کە قەرار بات چۆن ئیسفادە لەم پارەیە بکە لەژێر ڕێنمایی خۆتا پێی ئەڵێی من پێم باشە وابێ ئەگەر خۆتیش شتێکی ترت پێ باشە بیکە مناڵەکە هەفتەی یەکەم بە شتێک تاقیەکاتەوە هەفتەی دووەم بە شتێ هەفتەی سێیەم بە شتێ هەفتەی چوارەم بە شتێ ساڵی یەکەم بە شتێ ساڵی دووەم باوەڕکە مناڵەکە فێرە بێ خاوەنی گیرفان و داهات و جزدانی خۆی بێ. ڕاستە دەست و چاو خۆش بێ مامۆستا گیان زەحمەتت کێشا. سپاس بۆ خاتوو ڕایان مەولود ڕاهێنەری نێودەوڵەتی پەروەردەیی کە لەم تەوەرە لەگەڵمانە. سپاس بۆ ئەم دەرفەتەی هیوادارم سوودێکیان سوودێک گەیشتبێ بە خێزانەکان و هەروەها سوودێکمان گەیاندبێ بە مناڵە چاوگەشەکان. ان شاء اللە. سپاس دەکەین. بۆ ئێوە.